سڵاوتان لێبێ ئەزیزان لە ناو بازاڕی قەزای چەمچەماڵین ئەو شوێنەی کە بە پایتەختی ئەنفالکراوەکان و شەهیدان ناسراوە بەنامی ئەمڕۆ تایبەتەکەین بەوەی ئایا سەرڕای ئەو قوربانیانەی کە لەم مەنتیقەیە دراوە بەقەدەر ئەو قوربانیانە خزمەت کراوە لە کاتی نزیک بوونەوەی ساڵیادی ئەنفالەکانە زۆر جار وەعدیان پێدەن زۆر جار بەڵێنی خزمەتگوزاریان پێدەین مانەوێ بزانین تا چەند ئەو بەڵێنانیان بەجێگەیاندووە و خزمەتگوزاریان بۆ ئەم شوێنانە کردووە لە پای ئەو قوربانیە گەورەی کە بە خەڵکی ئەم شوێنانە دراوە ئەمانە و چەند پرسیارێک تر لە هاوڵاتیانەکەین لەگەڵمان بن. ئەوانەی کە شەهید و ئەنفالیان داوە ئایا قەرەبوویان بۆ کراوەتەوە زەویان پێ بدەن موچەیان بۆ بڕنەوە کە دڵیان بەوە خۆش بێت کە شەهیدەکەیان بە زیادە نەڕۆیشت. نەک هەر قەرەبوویشیان بۆ نەکراوەتەوە بڕوا بکە زۆرینەیان هەر خەڵک خێریان پێ ئەکا. ڕێژەی لێ نەگیراوە کە وەک ئێستا مەسە من سێ شەهیدم هەیە و ئەوشتە لە باغ عارەبانە داشتم ئەبێت. گازێکی زۆر لەژێر چەمچەماڵا هەیە ئەم گازە سروشتیە چەندێک خزمەتی چەمچەماڵی پێکراوە؟ وەڵا هیچ خزمەت چەمچەماڵی پێ نەکراوە. ئەم گازە سروشتیە تا چەند بۆ چەمچەماڵ سوودی هەبووە؟ ئیسفادەیەکی بۆ چەمچەماڵ. وەڵایی ئەنفالمان نییە بەس شەهیدمان هەیە بەڵێ. لە شەڕی دژی داعشیش پێم وایە چەمچەماڵ خەڵکێکی زۆری تیا شەهید. بەڵێ هەیەتی شەهیدی هەیە بەڵێ. لە چاو ئەم قوربانیانەی کە لەم شەڕەی دواییە و لە کاتی سەردەمی بەعسیش کە ئەنفال و شەهید دراوە چەندێک خزمەت بە چەمچەماڵ و خەڵکی چەمچەماڵ کراوە؟ وەڵاهی بە پێی توانا خزمەت کراوە بەس بەڵام ئەو خزمەتە نییە کە لە بەرژەوەندی ئەنفال و شەهیدا بێ بە حەقەت ینی ئەوەی کە چەمچەماڵ شەڕی داعشەکە و هەموو شتێکەکە هەمووی هەر چەمچەماڵە بەس بەڵام لە پێی ئەو هینە نییە کە بڵێ وڵای ئەو خزمەتگوزاری هەیە بەس زۆر نییە نیم بەقەدەر ئەو پێویستیت نییە بەقاوی پێویستە نیە بۆ خاوەن شەهید و ئەنفال بکرێت ینی بە حەقەت بڵێم نییە ئەبێتە شتێکی درۆ بەس بەڵام بە پێی هین نییە ئەوەی کە پێویستی نییە. چەمچەماڵ گازێکی سروشتی زۆری هەیە زەویەکەی ئەم گازە سروشتیە چەمچەماڵ بەکاریان نەهێناوە بۆ خزمەتی خەڵکەکەی خۆی. وەڵاهی بە پێی توانا ینی باشە خراو نییە یعنی ئێستا ئێمە بڵێن چەمچەماڵ لە هەموو شارەکان باشترە بۆ قەزەی کارەبا و بۆ قەزەی ئاو بۆ قەزەی ئەم چەمچەماڵ لە هەموو شوێنەکان باشترن بۆ بە قەزەی کارەبا و ئەم شتانە ینی شکر باشە بۆ کارەبا. کەسوکاری ئەو کەسانی کە شەهید بوون ئەنفال کراون ئایا قەرەبوویان بۆ کراوەتەوە کەسوکارەکە زەویان پێ بدەن مووچەیان بۆ بڕنەوە کە احتیاج و پێویستی خەڵکانێکی کە نەبن خۆیان خاوەنی خۆیان بن خۆیان پێویستیاتی خۆیان دەرکەن. وەڵاهی مچەیان هەیە ئیتر نازانم مچەکەیان چۆنە بە حەقەت خۆ من خۆم مچەخۆر نیم بڵێم وەڵا مچەخۆرم مچەخۆر حکومەت نیم هیچ مچەیەکم نییە لە حکومەتا کاسبم لەم بازاڕە بەس بەڵام مەعاشیان هەیە ئیتر نازانم مەعاشەکەیان بەشیان ئەکا یان بەشیان ناکا ئەویان من نازانم. باشە وەکو زەوی قەرەبووی زەویان بۆ کراوەتەوە؟ وەڵاهی باوەڕ ناکەم تا ئێستا ئەنفال و هێشتا نەکراوەتەوە نەوەڵا. داواکاریتان چیە وەکو کەسێکی چەمچەماڵ کەسێک کە دانیشتووی ئێرەی چیتان بۆ بکرێ پێویستە؟ کاکە گیان خۆی ئێمە داواکاریمان خۆ ئێمە کاسبکارین لەم بازاڕە و هەمومان کاسبکارین و هەمومان کوردین و هەمومان ئەم حیزبانەی کوردستان لە ناو یەکە ڕێکەون ئەو نەڵێ من ئەو نەڵێ من و ئەو من نەڵێ من یعنی گشتیان وەک یەکوان ئەم حیزبانە کە لە کوردستانن ئێمە سوار بەلەمێ بووینە هەمومان کوردین بە حەقەت ئەگە ئەم بەلەمە وەرگەڕێ تۆش ئەمریت و منیش هەر ئەمرم یعنی هیچ پێویست ناکە بڵێم وڵا ئەمە پارتی و ئەمە یەکێتی و ئەمە گۆڕانە ئەم میلەتە ئەیەوێ ئەوان ڕێککەون و تەنانەت مچەی ئەو خەڵکە بدەن و ئاو و کارەبا بدەن ئەو خەڵکە ئەوان ئەوان لە حکومەت هیچیان لە حکومەت ناوێت بەس بەڵام ئەمان لە شاشەی تەلەڤیزیۆنەکە هەر لە بەیانەوە هەتا ئێوارە قساکەن ئەو ئەڵێ من چاکم ئەو ئەڵێ من چاکم ئیتر نازانین کامەیان چاکە بە حەقەت بەس بەڵام ئەمە هەمووی چی وای لەکە ئەمە هەمووی دەستی دەرەکی وای لەکە دەستی دەرەکی لە لەبەرەوە ببێتە دوو ئیدارەی و دوو هینی لەناو حکومەتە بەس بەڵام ئەمان ئەگەر ژیرانە ئاقلانە بڕۆن ڕێوە یەک بگرن ها میلەتی کورد گشی بە یەک و یەک بگرێ و یەک هین بکە حکومەتێک پێک بێنێت و ئەو میلەتە وەک پێ دەمەوە ئاو و کارەبا و معاش بدەنە ئەو خەڵکە ئەو خەڵکە ئەوەی وڵاتانی دەرەکیش ناتوان دەست بخەن خەڵکەش. یانی بۆ خۆی بە ئیسراحەت خۆی کاسبیەکەی خۆی ئەکات و ئێستا حەزەکەی بازار سست بووە لەوەی کە چونکم حکومت نییە گشتی چاوەڕێ حکومەتی دەڵێ بزان حکومە کەی پێک تێ کەی پێک نایە ئەم عمانیش ئەم لێرەوە ئەڵێ من و ئەو لەولاوە ئەڵێ من و ئەو لەولاوە ئەڵێ من یعنی وەڵای تە پەنا بەخوا. سڵاو لە تۆش براکەم. وەکو گەنجێکی چەمچەماڵ چەندێک لە ئاستی حکومەت ڕازیت بۆ خزمەتکردن بە چەمچەماڵ؟ بەڕاستی پێشەکی بە خێراتندان ئەکەم بۆم دەرفەتە جوانە بەڵام من لەوەتیە تا سەگەنەوە تەمەنم گەشتۆتە 19 ساڵ تێکی 19 ساڵ لە چەمچەماڵ ئاژیم هەتا سێ خزمەتگوزارێکم نەدیوە یعنی زۆربەی کۆڵانەکانی چەمچەماڵ زۆربەی قیر نییە زۆربەی قوڕاوە یعنی بەپی ئەوەی کەوا ئەو بەرهەمانی کە لە چەمچەماڵایە بۆ نمونە گازەکەیتی بۆ نمونە وێزگەی کارەبا هەنی نە کارەباکە بە جوانێتم بەڕاستی یعنی هیچ شتێکی بە خزمەتگوزاری تاو نییە ئێوە نیە ئێستا کارەبا هەیە ئێستا کارەبا هەیە بەڵام ئێستا بەچی بەچیم داتی لەم یعنی نییە نا هەموو دقەیەک نییە تێگەی ئێوارە سەعات پێنج بۆ منێ بڕێ لە گەرمی بازاڕەکەیە تێگەی کارەبا نامێنێ مۆلیدێ پارەی مۆلیدە کرێ دوکان شاگرد هەموو شتێک ینی شتەکان بەڕاستی قورس بووە لەسەرمان ئەگەر ئێمە خۆمان سەعات شش بازار تاوا بێ تێگەی ئەگەر سەعات پێنج بازارەکەمان سەعات پێنج کارەباکەمان بۆ نەبڕێ ئەو سەعاتەشمان داتێ ئەو کاتە بۆ باشترە بێ نەک بازاڕ و کارەباکە زۆربەی شوێنەکانی بڕۆ سەیری سەرەوەکە ینی خەڵکی وایە کە مەندامە تێکە سم خۆم دایکم کە مەندام بەڕاستی ینی لە هەنە شوێنە ناتوانێت بڕۆ هەتا خۆم لەگەڵا نەبم هەنێ شتێ ناتوانێت بیکە. کاتێک کە وەرزی بارانبارین دەست پێکە ئەو زادانی کە ئەڵێی قیرتاو نەکراون وەزعی خەڵکەکەی چی لێ دێ چۆن ئەتوان پەڕنەوە لێ؟ بەڕاستی وەزعەکەی زۆر خراپە چونکە من خۆم ماڵی خزمانێ لە سەرەوە لە ئەنفالەکانە نا لە ئەنفالەکان ئەو جادانە هەمووی قوڕە کە کاتی مەکتەب دێ یعنی تا چن بۆ مەکتەب ئەلێی هاتوونەتەوە یان گیانە ئەمەنە پیسوی نەبێ هیچ ڕێگایەکیان نیە ناتوانن بڕۆن بەڕاستی وەزعی زۆر خراپە ئێستا چەمچەماڵ هەم خۆی وێستگەیەکی گەورەی بەرهەمهێنانی کارەبای هەیە هەم گازێکی سروشتی هەیە نەیانتوانیوە بەم دوو شتەوە وەزعی چەمچەماڵ خۆی کارەبایەکی باشی پێ بدەن؟ نا نەیانتوانیوە هیچ هیچ یعنی هیچ خزمەتگوزاریەکان نەکردو کامیان کردو با بلێم کردو هیچیان نەکردو بەڕای من هیچیان نەکردو وڵی داواکاریمانەوەیە خۆی مافی مرۆڤ چییە تەنها کارەباکەیە تەنها ئاوەکەی ئەو دوانە بەڕێک پێک بدەن و تەواو یعنی ئەگەر بیتە سەر هەر تاکێکی کورد ئەبێ هەر مرۆڤێک بودجەی خۆی هەبێ هەرج مرۆڤێک نەکە مەندام ئەوە یعنی مرۆڤێکی ساغ ئەبێ بودجەی خۆی هەبێ بەڵام ئێمە نیەتی. خەڵکی چەمچەماڵ کە قوربانی داوە ئەنفال کراوە شەهیدیان داوە چەندێک خزمەت بە شارەکان کراوە؟ وەڵایی من خۆم ئیستا هاتمەتە ئێرە و بە خەڵکم ناوەنیم حەزەکەی کوێیت خۆت؟ خەڵک بان جەباریم. بان جەباری باشە بەر شاڵاوی ئەنفال نەکەوتۆ بان جەباری؟ بەڵێ. باشە وەکو شەهیدی زۆرە ئەنفالی زۆرە. باشە بەقەدەر ئەو شوێنەی خۆتان کە ئەنفال و شەهیدتان داوە خزمەتگوزاریان بۆ کردوون؟ وەڵا هیچمان بۆ نەکراوە ئێمە تەنها ئیمساڵ کارەباکە بۆ بان جەباری ڕۆیش بەرهەمووی نەکەوتووە هێشتانە. کارەباکە بۆ هەمووی نەهاتووە؟ نا وەڵا هێشتا بەرهەمووی نەکەوتووە. باشە ئەو بان جەباریە چەندێک دوورە لە چەمچەماڵ؟ وەڵا ئیتر تەقریبەن لە قەرەوەی ڕەتەبی هەر چوار پێنج کیلۆمەترێکە لەوە تر ئاید جەباریە 24 دێیە جەباری. باشە چی پێویستە ئەو شوێنەیەوە بۆتان بکرێ؟ وەڵایی لای ئێمە خۆی وەکو لای خۆمان هیچی بۆ نەکراوە نە جادە هەیە نە کارەبای هەیە نە مەکتەبی هەیە نە خەسەخانەیە هیچی نیە. جادە و کارەبا و خەستەخانە و ئەمانەتان نیە؟ هیچ شتێ نەکراوە. باشە یانی لە ئێستایا ئەوانەتان پێویستە بۆتان بکەن؟ ئەرە وەڵا ئێمە هەموو شتێمان پێویستە. باشە کەسوکاری ئەوانەی کە ئەنفال کراون قەرەبوویان بۆ کراوەتەوە یارمەتیان داون کە دڵیان بەوە خۆش بێ کە ئەنفالەکەیان بە زیادە ئەنفالانەیەکی بێ مەگەر ئەنفالانەکەی بێ هیچ بۆ نەکراوە چی بۆ کراوە زەویان پێ نەدراوە خانووی لەسەر بکەنەوە وەڵی تەبەن زۆربەی لێرە وەری کردەوە هەنانێکی تەواوەتیشی وەری نەکردە هەنێکی وەری کردەوە هەنێکی وەری نەکرد هەندێکی هێشتا سوودمەند نەبوو هێشتان ئەرە وەڵا باشە داواکاریتان چییە؟ وەڵا داواکاریان چی داواکاری بۆ مەنتیقی ئێمە هیچ تێ نەکرا چیتان بۆ بکەن؟ وەڵای بۆ ئێمە هیچ تێ وەک پێ دەڵێم بۆ مەنتیقەی جەباری هیچ تێ نەکراوە نەوەڵا ئێستا چکەمەوە مەنتیقەی ئێمە ئەو شەریکەی نەوتە وەسەر دڵی ئێمە ئاڕۆ ئەوەی کۆرمۆر هەموو سیارە و تریەلە و دار بە دیابانی ماتیە هیچ شتێکشی بۆ نەکراوە تا ئێستا ئەو کارەبای ئەو کارەبایش هێشتا بەر هەمووی نەکەوت. ئەو شەهید و ئەنفالانەی لە چەمچەماڵ دراوە لە کەم شوێنی هەرێمی کوردستان دراوە. بەپێی ئەم قوربانیانەی چەمچەماڵ تا چەندێک خزمەتگوزاری بۆ شارەکەیان کراوە؟ خزمەتگوزاری لە ڕووی ئاو کارەباوە بڵێی کارەباکەی لە زۆر شار باشترە هەرچی ڕاستی بڵێی باشە ئاوەکەی هەفتەی دوو جار دێ هەفتەیە جارێ دێ بەس ئاوەکەی جارێ پیسە زەردە زۆر ناشرین ئاوەکەی بەڵێ. چییە ئەو پیسێ ئەو زەردەی چییە؟ ئەڵێم بە حسابی دوکانەکە پایزان دێت هەتا مانگی لە مانگی دەوە تا مانگی یەک دوانزا ها پیسە کێشەی ئاوی ئاوی کەم های ئاوی زۆر کەم چەمچەماڵ. ئەڵێن هەندێک شوێن بەرزە ئاوەکە پێیان ناگات ینی لە بەری شوێنەکان. وەڵاهی من خۆم لە جێک ماوێتی جێگان تە تەبعەن وایە زۆر جێ وایە زۆر جێ ئاوی جگە لە جگە لە کە ئاو کار ڕۆژ جارای بۆچی پ ڕۆژ جارێ شۆڕژای بۆچێ گەڕەکەیە بەڵێ بە پێی ئەوەی چەمچەماڵ و قوربانیانەی داوە خزمەتگوزاری بۆ نمونە وەکو جادە وەکو قوتابخانە وەکو نەخۆشخانە وەکو ئەو شتانەی کە پێداویستی ڕۆژانەی مرۆڤن ئەمانەی تا چەندێ بۆ کراوە تا چەندێک بەدەم چەمچەماڵەوە؟ 50 بۆی نەکراوە لە بەرەی خزمەتگوزاری خەستەخانەکانی بڕی شتیان نییە. ئێستا لە چەمچەماڵە شوێنێکی گرنگی بەرهەمێنانی گازی سروشتی هەیە ینی شوێنێکی پڕ بەڵێ ئەم گازە سروشتێ تا چەند بۆ چەمچەماڵ سوودی هەبوو؟ ئیسفادەیەکی بۆ چەمچەماڵ ئێ چی لێتە عەین نە کارمەندی چەمچەماڵێ نە چەمی سلێمانیە من لەو کارەبایە زەلامە زام مهندسی لێ بەگلادیشیە سووری لێیە عێراقی زۆر زۆر بەکەمی لێ خەڵکی چەمچەماڵ هەلی کاریان دەست نەکەوت مەریش لێ ڕۆژی سێ وەرەقەیە لەو کارەبایە بە بەڵگەو پێ دەڵێم لەو کارەبای چەمچەماڵ کە بەناو چەمچەماڵ دامەزراوە مهندسی لێ خەڵکی کەرکوک چل وەرەقەی هەیە خودی خەڵکەکەی ناو چەمچەماڵ بۆ ناشن لەو شوێنە داوای کار سی چەمچەماڵی نییە حەزیەتی بڕۆ تا بڕۆ ناو دارەش تاقیان بۆ بۆ دەرەوەی چەمچەماڵە کەرکوک و سلێمانیە هەولێری تایە ئەمە وەکو کارمەند بەس وەکو گازەکە تا چەندێک بۆ خزمەتگوزاری شارەکە بەکارات هیچ ئیسفادەی بۆ شارەکە نیە گاز کە خەڵکی شارەکە لێی تاعین نەبێت ئیسفادە نەکا چی خزمەتگوزاری بۆ شارەکە هیچ بۆ شارەکە نیە وەڵا داواکاریم ئەو گازە کە بۆ خەڵکی چەمچەماڵ دادی بۆ خەڵکی چەمچەماڵ بێ هەنەخەوە کەرکوک چۆن پەترۆڵ بە دۆلارەکە بوو هەر شتێکی بۆ دانە بۆ ناو شار و خزمەتگوزاری شارەکانی بڕۆ سەی کۆڵانەکانی گە کامل قیری زمانی سەدام حسێن لە شارەکە نیوەی ئەو مەزمع جادەکانی خراپن بەڵێ جادەکانی ناو چەمچەماڵ کۆڵانەکانی خراپ کۆڵانەکانی بڕۆ مەزمع سێکیی باش نیە کۆڵانی 50 تاسی تێ ئاوی ئێساش مەشروع ئاو کۆنەکەیە زمانی سەدامە. بۆ تا ئێستا ئەوە نزیکەی 27 28 ساڵە ئەو شتە کۆنانە ینی تعدیلات نەکراون بۆ جارێکی تر چاک نەکراونەتەوە چەمچەماڵ بۆیە نەکراوە هەموو خزمەت بۆ غازی کۆرمۆ لە چەمچەماڵە حساب بکە ئەم کارەبایە چەمچەماڵە حساب بکە هیچ بۆ چەمچەماڵ نییە. ئەوانەی کە شەهید و ئەنفالیان داوە ئایا قەرەبوویان بۆ کراوەتەوە زەویان پێ بدەن موچەیان بۆ بڕنەوە کە دڵیان بەوە خۆش بێت کە شەهیدەکەیان بە زیادە نەڕۆیشت. نەک هەر قەرەبوویشیان بۆ نەکراوەتەوە بڕوا بکە زۆرینەیان هەر خەڵک خێریان پێ ئەکا. ڕێزەی لێ نەگیراوە کە وەک ئێستا مەسا من سێ شەهیدم هەیە و ئەوشتە لە باغ عارەبانە داشتم ئەبێت. گازێکی زۆر لەژێر چەمچەماڵا هەیە ئەم گازە سروشتیە چەندێک خزمەتی چەمچەماڵی پێکراوە؟ وەڵا هیچ خزمەتی چەمچەماڵی پێ نەکراوە. ئەم گازە سروشتیە تا چەند بۆ چەمچەماڵ سوودی هەبووە؟ ئیسفادەیەکی بۆ چەمچەماڵ. خەڵکی چەمچەماڵی؟ بەڵێ. باشە کاتی ئەنفالەکەت بەبیر دێ؟ بەڵێ. چۆن بوو ئەنفالەکە؟ وەڵا ئەنفالەکە خراوترین کارەسات بوو لە من تەقریبا شە ساڵم تەمەنە لەو ڕۆژە ناخۆشتر لە نەبوو تا بڵێ ناخۆش بوو. باشە کەسوکاری خۆت خزم و کەسوکارت هەیە ئەنفال کرابێت؟ بەڵێ برایەکم ئەنفال بەڵێ. بەپێی ئەوەی کە چەمچەماڵ شوێنێکە زۆر بەری ئەو شاڵاو ئەنفالە کەوتووە کەسوکاری خەڵکێکی زۆر لێرە ئەنفال کراون لە شەڕی داعشیشا شەهیدیان داوە بەقەدەر قوربانیانی کە چەمچەماڵ داوێتی خزمەتگوزاری بۆ کراوە؟ وەڵاهی من ئیستا بەلای خۆمەوە براکەم شەهیدە بەڵێ بۆمان کراوە ئێمە بۆ خۆ ئێمە کراوە ئارە وەڵا براکەم شەهیدە و شارەکە شارەکەی باش چ شتێکتان پێویستە کە وەکو داواکاری خەڵکی چەمچەماڵ؟ ئەوانە حوسە و پەنجایە وەک پێویست وەڵای کارەبامان ئیمساڵ باش بووە بەس نەوت نەدراوە نەوت تا ئیسە نەدراوە من خۆم وەرم نەگرتووە بەس ئەڵێن لە ئیسە بە دواوە ئەیدەن. ئێستا لە چەمچەماڵە شوێنێکی گرنگی دروستبوون ینی بەرهەمێنانی گازی سروشتیە گازێکی زۆر لەژێر چەمچەماڵە هەیە ئەم گازە سروشتیە چەندێک خزمەتی چەمچەماڵی پێکراوە؟ وەڵا هیچ خزمەتی چەمچەماڵی پێ نەکراوە. ناوەڵا ئەخێرا بەم سانە ئەوە سان ڕووی منە تا ئیسە لیترێ نەوتم وەرنەگرت ئیتر خزمەتی پێکراوە. ناوەڵا ئەوەی خزمەت بێ ئەم ئەم گازە بۆ ئەم نەوت و گازە بۆ چەمچەماڵ نەبوو هەتا ئیسە من گازەکە ئی خۆشیەتی بەڵام چەمچەماڵ لێ سوودمە نەبوو نەبوو ئەیا تا ئیسە منەوە سان ڕۆیشتە تا ئیسە لیترێکم وەرنەگرت. کەواتە داواکاریتان چییە وەکو خەڵکی چەمچەماڵ؟ وەڵا داواکاری ئەوەمانە نەوتمان بدەنیە کارەبامان باش بێ ڕێگاوبان باش بیە سەلامەتی ناو شار پارێزراو بێت خەریکە زستان تەواوە بێ ئیتر نەوتەکەتان بۆ چیە؟ وەڵا ئیتر من نەوتم بۆ چییە؟ نەوە تا ئیسە من وەرم نەگرت بۆ خۆم لەبەرەوە سیارەم نییە بکەومە دوای ئەو سیارەیە بۆ خۆی ئەکەوێتە دوای وەرێگەرەوە منیش بەخوا ئەتا ئیسا کاتی کۆتایی مانگی دووە ئەچینە بەهارە وردە وردە وایە تەواوی تر ئێمە نەوتمان بۆ چییە؟ نەوەڵا مەگەر بۆ ساڵێ تر ئەلی کرد ئێستا بتان دەنێ قەینا بۆ ساڵێکی تر چون ساڵی داهاتووش دەکەوێتە ئەم کاتەوە وەڵی تر لەوانەیە ساڵێ تر نەمان دەنیە ئەوە سێ ساڵە ئەو بەرمیلیان دا ئەو بەرمیلیە تا ئیسە نەدراوە ئارە وەڵا بەس بەس قایمقامان پیاوێ چاکە خراپ نییە ئارە وەڵی بەرام لەوەتی چەمچەماڵ چەمچەماڵە پیاوەک بە چەمچەماڵ نەهات هەتا بڵێ ڕێک و پێک چەمچەماڵ لە کۆنەوە و بە ئەم شەڕە تازەی داعشیشەوە قوربانی زۆری داوە. ئەنفال کراوە، خەڵکی لێ شەهید کراوە، کەس و کاریکی شەهیدی زۆر لەم شوێنە هەیە. ئەم قوربانیانەی چەمچەماڵ تا چەندێک سوودمەند بووە چەمچەماڵ بۆ ئەوەی خزمەتگوزاری بۆ بکەن؟ وەڵا بەڕێزگان پێشەکی بە ناوی خواوە بەڕاستی چەمچەماڵ زەرەمەندی یەکەم دەستی داعشە دووەم خزمەتگوزاری بەڵێ کراوە بەڵام وەکو پێویست نەکراوە لەلایەنی ئاوە لەلایەنی کارەباوە لەلایەنی ڕێگاوبانەوە. کەسوکاری ئەنفالەکان خۆ ئەنفالێکی زۆریش لە چەمچەماڵە. بەڵێ بێگومان ئەوانیش سوودمەند بوونە بەس وەکو پێویست نا یانی 80% 70% سوودمەند بوونە ئینسانە بێ بەڕاست و دروست قسە بکات ئیتر هیوادارین لە داهاتوو بە گەشبینیوە بەرەو باشتر و چاکتر بڕوا ان شاء اللە. چەمچەماڵ لە ڕووی ڕێگەوبانەوە چۆنە؟ لە ڕووی کارەباوە، لە ڕووی ئاوە، لە ڕووی ئەم پێداویستە سەرەتاییانەوە چۆنە؟ وەڵای خۆی 75% 75% 70% ئیستا حالێن وایە تەقیبەن. هەندێک لە شوێنەکان ئەڵێن لە چەمچەماڵە لەبەری شوێنەکان بەرزە ئاوی پێ ناگات یانی درەنگ درەنگ ئاوەکەیان بۆ هەڵەکەنەوە بەڵام شوێن نزمەکان باشترە ئەو شوێنانە بۆچی تا ئێستا نەیانتوانی ئاویان پێ بگەین وەکو پێویست کە پێداویستێکی ڕۆژانەیە ئاو ئیتر شتێکە هەموو مرۆڤێک پێویستی. وڵای خۆی ئەوەی لە ڕاستی بێ خەڵکەکە ئیسە زۆرە یانی لە خەڵکیش زەرری هەیە تەبعەن خەڵکەکە ئاو زۆر هەیش ئەبێ ئیسە حالێن لەسەر ئەم کاتە بە پێوەر ئەوە شتێکی زۆر باشە یانی بۆ هەموو بۆ هەموو هاوڵاتیەک باشە یانی بیکەنە پێوەر بە دەقی ئەو ئاوە ئیتر من وای بۆ چم زیادە سەرف نەکا نەڕژێ بە زیاد خۆی ئیسراف هەر لە ئیسلامە شتێکی پێشەنگایە بەڵێ شتێکە نەهی لێ کردووە ڕێگری لێ کردووە نابێم ئیسرافی تیا بکەیت زۆر باشە کەسوکاری ئەنفال کراوەکان شەهیدەکان زەوی و قەرەبوو و مووچە شتیان بۆ داناون کە معنی دڵیان بەوە خۆش بێ شەهیدەکەیان بە زیادە نەڕۆیشت. وەڵای وای بۆچم یەکەم ئەو مەعاشیان بۆیان داناوە زەویشیان بە گوێرەی پێویست وەرگردووە بەڵێ. مامە حاجی ئەنفالەکە ئێرەت بەبیر دێ؟ بەێ چۆن بۆ ئەنفالی ئەو کاتە؟ ئەنفال بوو هات حکومەت هجومی کرد و ئیتر کچی کۆ کردەوە و ئیتر لە دێهاتەکان و هەموو ئیتر ئەنفالی کردو هیچ کەسێکت هەیە ئەنفال و شەهید کرا؟ هی نیمە من شەهیدم هەیە سێ شەهیدم کوڕم برام مامم مامەیەک و کوڕێک و برایەکت شەهید ئەرە وەڵا کوڕێک و برا شەهید ئاشم شەهید. خودا لێیان خۆش بێ باشە چەمچەماڵ ئەو شەهیدانەی دراوە ئەنفال کراوە وەکو پێویست خزمەتی کراوە نەوەڵە نەکراوە نەکراوە ئێ چی وەڵا ئیتر بە گوێرەی کراوە بەس ئەو کراوە نییە ینی کەوا پیاو بلێ دڵی پێ خۆش بێ نا کراوە ینی ئەوە نییە کە وەکو بە پێویستی پیاو دڵی پێ خۆش. ئەو کەسانەی کە بۆ نمونە وەکو تۆ کە کەس و کاریان شەهیدە کە کەس و کاریان ئەنفال قەرەبوویان پێ کرا بۆ کراوەتەوە زەویان پێ دراوە مووچەیان بۆ دابین کراوە کە مووچەیان بۆ دابین کراوە درۆ باش نییە بەس هینیان بۆ نەکراوە یاری ئەو ڕێزەی لێ نەگیراوە کە وەک ئینسان مەسە من سێ شەهیدم هەیە و ئەوشتە لە بە عارەبانە داشتم ئەبێت قەیناکەم معاشم هەیە نارم لێتی بەس ئەبێ ڕێزی لێ بگیرێ ئەگەر موچەکەت بەشت بکا معاشەکە بەش بکا ئەمیشە ناکەی تەبعەن ئەگەر باش بوو نایکەم داواکاریتان چیە وەکو کەسوکاریە کە شەهیدتان هەیە وەکو کەسوکاری شەهید داواکاریتان چیە وەڵا داواکاری سەریان لێ بدەن دەرخۆشیان بدەنەوە پێویستیان هەیە ئەختیار هەیە ئێستا من تەمەنم هەیە ئەختیار هەیە هەیە پیرێژنە هینی نییە ئەو قەدرەی نییە یانی کەوا وەک پێویست. تا چەنێک لە خزمەتگوزاریەکان ڕازیت کە ئەو قوربانیانەتان کە وەکو خەڵکی چەمچەماڵ و شۆڕش و چواردەوری چەمچەماڵ قوربانێکی زۆرتان داوە ئەنفالێکی زۆرتان هەیە تا چەنێک لە خزمەتگوزاریەکانتان ڕازیت؟ وەڵایی وەکو ڕازی بوون بەو شێوەیە یعنی ئیش کراوە بەس بەو شێوەیە نیە ئیشەکە بڵێ. هەمیشە ئەڵێن ناحیەی شۆڕش کێشەی ئاوی هەیە. بەڵێ بەڵێ لەسەر ئێوە ئێوە خۆتان کێشەی ئاوتان هەیە لەوێ؟ بەڵێ. چییە کێشەکەتان یعنی ئاوەکەتان ئەتەقێ ئاوەکەتان درەنگێتەوە ئی چییە؟ وەڵایی ئاو درەنگ دێت بەڵێ کێشەی ئاومان هەیە بڵێ درەنگ دێت ئاوەکان تا ئێستا نەیانتوانیوە چارەسەری ئەو مشکلەیە بکەن ئێمە دەمێکە مشکلە لە ناحیەی شۆڕش هەیە. بەڵێ وەڵایی زۆربەی زۆری کێشەکان بەهۆی بۆڕیەوەیە بڵێن سا زۆربەی زۆری کۆڵانەکان هەڵ دووبارە هەڵەکەن و سەر قیرەکان هەم ساڵی بڕنەوە دووبارە بۆڕی دانەوە بۆڕی پلاستیک دانێنەوە کێشەکانمان ئەوەیە بڵێن کاتی هەڵبژاردنە لە کاتی یادی ئەنفالەکانە هەمیشە وەعد دەدرێ بە خەڵک کە ئەو شتانتان بۆ چاکەین ئێوە وەکو ناحیەی شۆڕش وەعدتان پێ نەدراوە بۆتان چاک بکەن؟ بەرە وەڵا وەعد دراوە هەموو کات لە کاتی هەڵبژاردنەکانە ئەو وەعدە ئەدرێ و هیچی نابرێتە سەر. بەڵێ. باشە وەکو هاوڵاتیەکی ئەم سنوورە داواکاری چییە؟ چیتان پێویستە بۆتان بکەن؟ وەڵایی داواکاری کێشەی کارەبامان بۆ چارەسەر بکەن کارەبامان باشە ئەو باشەش نییە بەس بڵێ یعنی لە بەهۆی ئەو شەریکات و شتانی کە لەم سنوورایە ئەوایە کارەبای 100% وایە بەڵام بەو شێوەیە نیە. لە چەمچەماڵ دوو شوێنێکی زۆر گرنگە، یەکێکیان بەرهەمێکی گرنگی گازی سروشتی هەیە و وێستگەیەکی بەرهەمێنانی کارەبای گەورەش لە ناو چەمچەماڵا هەیە، بەڵام وەکو خەڵکەکەی ئەڵێن وەکو پێویست نەیانتوانیوە ئەو کارەبا پێویستە بۆ چەمچەماڵ دابین بکەن، هەرچەنە ئەڵێن بەراورد چەمچەماڵ بە شوێنەکانیکە باشترە لە ڕووی کارەباوە، بەڵام وەکو پێویست نییە چونکە دوکاندارەکان ئەڵێن ساعت پێنج کارەباکەمان ئەبڕێ ئیتر ئێمە مەجبورین داخین چونکە بازاڕ هەمووی تاریکەکە خەڵکەکە ناتوانێت بەرهەمەکانمان ببینێت لەگەڵمان بمێنەوە ئێمە زیاتر هاوڵاتیانی چەمچەماڵ لە دوێنین با بزانین چیمان پێڵێن. ئەوانەی کە شەهید و ئەنفالیان داوە ئایا قەرەبوویان بۆ کراوەتەوە زەویان پێ بدەن موچەیان بۆ ببڕنەوە کە دڵیان بەوە خۆش بێت کە شەهیدەکەیان بە زیادە نەڕۆیشتوون. نەک هەر قەرەبوویشیان بۆ نەکراوەتەوە بڕوا بکە زۆرینەیان هەر خەڵک خێریان پێ ئەکا. ڕێژەی لێ نەگیراوە کە وەک ئینسان مەسە من سێ شەهیدم هەیە و ئەوشتە لە باغ عارەبانە داشتم ئەبێت. گازێکی زۆر لەژێر چەمچەماڵا هەیە ئەم گازە سروشتیە چەندێک خزمەتی چەمچەماڵی پێکراوە؟ وەڵا هیچ خزمەت چەمچەماڵی پێ نەکراوە. ئەم گازە سروشتیە تا چەند بۆ چەمچەماڵ سوودی هەبووە؟ ئیسفادەیەکی بۆ چەمچەماڵ. چیت بیر دێ لەو کاتەی کە ئێرە بەر شاڵاوی ئەنفال و کۆمەڵە شەهیدی زۆر دراوە؟ بەڵێ پێشەکی دەست خۆشکەیتان لێکەم یاخوا بەخێرمە سەر چاوم. وەڵایی برام ئەزانی چی ئەوە نەمان دیو ئەوە نەمان نا شتی ناڕازی پێگەشتی ئیتر وامان لاتەوە هیچمان لەبیر نەماوە ئێستا سەیرەکەی کابرا ئەم هەموو ئەنفال و مەقسەد چیما باران و بەز مڕەز مەکراوە وەک پێویست نەکراوە شت بۆی بە حقەت تێگەشت نەکراوە هینوا هەیە ماڵی سوای هینوا هەیە کوڕی کوژراوە هینوا هەیە ئیتر کاکە کوا چی کراوە بۆم شارەوەر پێم بڵێ ئەمەوە هەدێ خانە هەتا وارە پڕی سەگە سوڕێتەوە چۆن هەتیقە چۆن وابێ قەناعەت کە وا دیخەی کار پیاو ناوێت چێتە ناوێت سو کەی وابێ باشە بەپێی چەمچەماڵ خۆی شوێنێکی گەورەی بەرهەمهێنانی گازی سروشتیە تا چەندێک توانیویانە ئەو سوودەی گازەکەی چەمچەماڵ بۆ خودی خەڵکەکە خۆی بەکار بێنن. وەڵایی بەکار نەهاتوو کابرا لە مافی خۆی زیاتر کابرا یان پێشمەرگەیە یان عەسکەرە یان ئەوەتانە ئیتر ئاوهاییە ئەو معاشەیە زیاتریان نەداوە پێ ئەو بەروبوومە تێگەشتی کەس نازانێت چێتە کوێ کابرا وتی کاکە و گیرفانە کونە و دڕاوە کەس نازانێت بەرەو کوێ ڕوا نەخۆ خەڵک عام ئەزانێت و لە مناڵێک پرسە ئەزانێکەوە چییە و چی نییە لە شاریا کارەبا و کارەبا و ئاو ئەمانەوە کە خزمەتگوزاری سەرەتایین زۆر سەرەتایین چەمچەماڵ چۆن؟ وەڵایی بە نسبەت هەنێکی باش ئەوەی کەوا نزمە و جێیەکەی باش و دایم ئاوی هەیە و هیواشە جێیەکەی بەرزە ئاوی هەر نییە هەفتەی جارێ ئاوی بۆ ناچێت پانزە شەو جارێ ئاوی بۆ ناچێت و بە شوێن کەوتووە. یانی ئەو شوێنانەی کە بەرزن ئاوەکە بە ڕادەی پێویست ناگاتە لای؟ وەک پێویست ناگاتە لای چونکە بە قەت شوێنەکەی بەرزە ئەوەیە مەسەلەکە خۆی ئەبێ تەنکی بۆ دانی بۆ بۆ کاتە کەوا مسەیتر بێتە سەر ئەوەکەەوە ئاوەکەی بۆ بچێت کارەباکە ئیمساڵ باش ئیمساڵ باقە لەم قایم قامە بڵێن لێرە وتی کاکە گیان وعدی دا بە خەڵکە و کاتە خەڵک خەریو بۆ جان کارەباکە چوو ئەوش وەعدی دا وتی کاکە گیان بێ کارەبا نابن کارەباکە زۆر باش بوو لەو کاتەوە باش بووە لەو کاتەوە بە قەت تۆزێ باش بووە بەس خۆی ئەگەر ڕاستی تەوێ نابێ مۆلیدە بمێنێ. ئەی مۆلیدەم بۆ چی کاکە من کارەبا و هەموو شتێک هی خۆمە کوردستان زێڕە من ئەبێ خەڵک بێ خزمەت من کا لێرە. چەمچەماڵ خۆی گازی سروشتی بەرەبێنێ ژێر خاکەکەی گازێکی زۆری تایە. بەڵێ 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 ئەوتانێ کۆر بۆر ئەڵێ هەشتا ساڵی کە تێگەشتی ئەم گاز و غاز و وینە تەواو نابێت یا هەستا هەشتا ساڵی کە بێ بۆڕی خۆی فڕێدا ئەی باشە چی لێ دێت حتا ئێساکە مۆلیدەی بۆ دانەنراوە هەر خۆی فڕێدا منە بە قووەتە ئێ باشە چی لێ دێ برام ئەی بۆ نێ برام سڵاو لێ بێ سڵاو لە تۆش بەڕێز خێر بێ گەنجێکی شاری چەمچەماڵی چەند کەستان بەری قوربانیانی ئەنفال و بەر شەهیدانی با بڵێن کەوتون لە پێناو ئەوەی کە خزمەت بە شارەکەتان بکەن؟ من خۆم تەمەنم 22 ساڵە چوار مامم ئەنفالە دوو خاڵۆشم شەهیدە. چوار مامەت ئەنفال کراوە و دوو خاڵۆش شەهیدن بەڵێ بەڵێ. باشە چەمچەماڵ وەکو گەنجێک تا چەند خزمەت کراوە بە شارەکە سەر ڕای ئەو قوربانیە گەورانی کە شارەکە داوێتی؟ لە بیگیت چوار باشە لە سەد لە سەتا 25 خزمەت بەم شارە نەکراوە و لە کاتی مزارەکەی پارە و گڵۆپانی ناو بازاڕ تا ئیستا شکاوە چاک نەکراوەتەوە. کارەبایەک لەم بازارە نییە شەوان بە بەردەوام کارەبا هەبێ لەم بازارە کارەبا پێنج بڕێ سەعات دوانزەی شەو دێتەوە. چەمچەماڵ شوێنی بەرهەمێنانی کارەبا یان یەکێک لە وێستگە گەورەکانی بەرهەمێنانی کارەبا لە چەمچەماڵایە غازێکی زۆریشی هەیە کە بەم شارە نەکراوە لە ڕووی کارەباوە. لە ڕووی کارەبای شۆ کێشەتان هەیە؟ لە ڕووی کارەبا کێشەمان هەیە لە ڕووی ئاو کارە کێشە هەیە هەفتەی یەک جار ئاو دێ ئێستا بازاڕ گەورەی پێویستە هەفتەی دوو جار سێ جار ئاو بێت بەس ڕۆژی هەفتەی یەک جار ئاو دێت. هەفتەی جار بەش کە ساڵیادی ئەنفال و شەهیدان ئەوانە ئەکرێتەوە زۆر جار بەڵێن ئەدەن کە خزمەتگوزاری بۆ شوێنە بکەن و کەسوکاری ئەنفال کرا و شەهیدەکان بکەن تا چەند ئەو بەڵێنانەیان جێبەجێ کردووە؟ هیچ بەڵێنەکان بەس قسەیە کرداری نییە بەس قسەیەکەی کێن و تر کرداری نیە دوای ئەوە کەسانیان هەرە بیرەچێتەوە هەر نایەنە بۆم شارەشە بەس لە بۆنەکانە سەردانی ئەم شارە ئەکەن ئەم شارە لە ڕووی هەموو شتێکە پشتگوێ خراوە بەس بۆ خۆیان دەرخەن و بەڵێن بدەن بۆ بەڵێندانە تر هیچ چیت لە کاتی وڵاتی داواکارین خەڵکی ئەو شارە شەیدۆن فالی زۆرە خزمەت گوزاری بکەن بۆم شارە ئەو جادانە چاگەنەوە ڕێگای شەقامەکانە سەیریکەن شەقامی سەرەکی ناو بازاڕە بێ ئاوا بێ. چەمچەماڵ شوێنەکە کە بەر شاڵاوی ئەنفال و کۆمەڵێکی زۆر شەهید درا و خەڵکی ئێرە زۆربیان خاوەنی کەسوکاری شەهید تا چەندێک خزمەت بە چەمچەماڵ کراوە لە پای شەهید و ئەنفالەکانی. بە بۆنەی ئەو شتەوە بە نەک هیچ نەکراوە بۆ بۆنەی شەیدەوە بە بۆنەی ئەنفالەوە هیچی پێویستێکی زاوینێکی بۆ نەکراوە ئیشەکان نەڕۆیوە و بە چاکی و خەڵکی بەدەنگ خەڵکەوە نایەن و خەڵکی فەقیر و هەژارێ داما و پێویستی وەکو پێویستی شتیان بۆ نەکراوە. باشە جەناب و کەست هەیە ئەنفال بێ یان شەیتان من ئامۆزایەکم ئەنفال بووە بە خۆی و مناڵەکانی و خەڵکی دێی گۆپتاپە بوو. باشە کەس و کاری ئامۆزاکەت قەرەبوویان بۆ کراوەتەوە؟ وەڵاهی قەرەبووی وایان بۆ نەکراوە ڕاستی وەکو هەر مووچەیەکیان بۆ دەرچووە و هیچ کەیکە. باشە لە ساڵانی ڕابردوو یەک دوو ساڵی ڕابردوو بینیمان خەڵکی چەمچەماڵ خۆپیشاندانیان کرد داواکاری خزمەتگوزاریان هەبوو. تا چەندێک جوابی داواکاریەکانیان دراوە؟ وەڵاهی وەکو پێویست دراوەتەوە بەس بە کەمی وەکو ئەوە نەکراوە کە بڵێ پێویستیەکەیان زیاد بکراوە و شتێکیان بۆ کراوە نەکراوە بۆ چەماڵ لە ڕووی ئاو کارەباوە چۆن لە ڕووی ئاو کارەباوە باشە باشە بەس وەکو نەوت و وەکو ستەمەنی نەکراوە. چەمچەماڵ خۆی شوێنێکی گەورەی بەرهەمهێنانی گازی سروشتیە هەتا ئەوەی کە وێن لە تەسویرەکان دیارە لە یەکێک لە ئاوەکانەوە گازی سروشتی هێتە دەرەوە ئاگرانی ئاوەکە ئاگری گازە سروشتەکەی پێوەیە چەندێک چەمچەماڵ خۆی سوودی لەم گازە سروشتی خۆی بی وڵی وەری نەگرتووە هیچ وەکو پێویست وەری نەگرتووە ناوەڵا ئەگەر وەکو پێویست وەری گرتایە کارەبای دەبواە کە دامەزرا معدل 24 ساعتی هەبواە وایە وەکو پێویست نەکراوە بەڕاستی بەس باشە لە بۆنەی شارەکانی کەوە بە بۆنی هەولێر سلێمانی دایم ئەبڕێ کارەبای باشە بە نسبەت ئەوانە ئەوانە باش شۆڕش چەمچەماڵ باشە بۆ شێ. لە ڕووی ئەو کەسانی کە کەسوکاریان ئەنفالە ئایا خزمەتی کەسوکاری ئەنفالەکان کراوە خزمەتی شەهیدەکان کراوە کە ئێستا ئەو کەسانەی بۆ نمونە هەیە باوکی لەدەستداوە هەیە برای لەدەستداوە ئەمانە خزمەت کراون تاوەکو دڵیان بە بە شوێنەکەی خۆیان خۆش بێ بە شەهیدەکانی خۆیان خۆش بێ. خزمەت ئەوەی ئەنفال بێ عەرزیان دراوە پێی خانویان بۆ کراوە ئیتر موچەشیان هەیە ئیتر چیتر. زۆر باشە لە ڕووی ئاوەوە چۆن چەمچەماڵ بە گشتی؟ ئاویش باشە خراپ نیە. هەندێک لە شوێنەکان ئەڵێن پێویست نیە بەس باشە خراپ نیە. هەندێک لە شوێنەکان ئەڵێن ئەو شوێنانەی کە نزمن ئاویان باش بێت بەس ئەوانەی کە بەرزن ئاوەکە ناگات پێی. گلەیی ئەوە. من خۆم ماڵم لە مسەلەسەکەی هەفتەی دوو جارێ ئیستا. شوێنەکەتان چۆنە بەرزیە؟ بەردەم مزگەوتەکەی بەڵێ. ئەی لە خۆپیشاندانەکانی ساڵانی ڕابردووە خەڵکی چەمچەماڵ داواکاریان چی بوو؟ ئایا جوابی داواکاریەکانیان درایەوە؟ داواکاری ئەوە شتێکی سیاسی بوو هی نەبوو قەزەی ئەوە نەبوو بڵێ خەڵک داوای داواکاری بکە. پێت وایە ئەو کەسانە لایەنێکی سیاسی جوڵاندنی بۆ ئەوەی داواکاری بکەن؟ بەڵێ. ئەو کەسانی کە با بڵین قوربانیان داوە ئەو کەسانی کە ئەنفال کراون وتت زەوی و با بڵێن ئەو شتانیان پێدراوە بەڵام هەمیشە سێ برای ئەنفالم بەڵێ سێ برات ئەنفال بەڵێ زەویان پێدراوە و بۆش پارەشیان درا بێ کرانەتە خان داواکاریتان چیە وەکو خەڵکی چەمچەماڵ و خاوەن ئەنفالێ وڵی تر داواکە وەکو خاوەن ئەنفال ئەنفال و شەید هەچەنێ خزمەت بکرێ کەمە بەس خزمەتیش کراون بڵێ نەکراوە ناحەقیە بڵێ نەکراوە ئاسپاس. وڵی لە هەموو ڕوویەکەوە لە ڕووی کارەبا و لە ڕووی خزمەت وزاری و بەس ئیتر چۆن بڵێ هیچی بۆ نەکراوە ئەوەی بۆ نەکراوە لە چاو ئەوە و شەید و ئەنفال و باشە ئێستا لە چەمچەماڵە شوێنێکی گرنگی بەرهەمێنانی گازی سروشتیە باشە لە وێنەکانە بینیمانە لە ڤیدۆکانە کەوا لە ناو ئاوەکەی چەمچەماڵەوە گازیەتە دەرەوە ئاگری تایە ئەنی ئەوەندە گازەکەی بەهێزە و ئەوەندە سەرچاوەیەکی گرنگی گازی سروشتیە چەمچەماڵ چەندێک سوودی لەم سەرچاوە گازیانەی خۆی بینیوە لەم سەرچاوە سروشتیانەی خۆی بینیوە؟ وەڵای باوەڕ ناکەم ئەوەندە سوودی بینیبێ بە حوکمی ئەوەی تا ئەم دوو ساڵیش هەبێ یەک هەموومان ئەزانین یەک جار نەوتیان داوە بە هەموو کوردستان و بە تایبەتی چەمچەماڵیش یعنی بەڕاستی هەموومان ماڵی وا هەیە ئێستا فەقیری وا هەیە یعنی بڕوا بکە لەبەر سەرماوین ئیدارە و حاڵیان نیە ینی لە وەزعی زۆرترین بە جۆری ئەوەی کە هەموو خزمەت هینش هەیە بڕوا بکە زۆرترین فەقیر لەم شارەیە هەیە فەقیرێکی بێ ئەندازە لەم شارەیە. ئەوانەی کە شەهید و ئەنفالیان داوە ئایا قەرەبوویان بۆ کراوەتەوە زەویان پێ بدەن مووچەیان بۆ ببڕنەوە کە دڵیان بەوە خۆش بێت کە شەهیدەکەیان بە زیادە نەڕۆیشتوون؟ نەک هەر قەرەبوویشیان بۆ نەکراوەتەوە بڕوا بکە زۆرینەیان هەر خەڵک خێریان پێ ئەکات هەر زۆر زۆریش فەقیرن هەر زۆر بێ وەزعن چەند چەند نمونەی زیندومان هەیە کە خەڵک خێریان پێکا خەڵک لە ڕای خوا نەوتیان بۆ ئەکرێ لەم سەرما و بێوەزعیەیە خەڵک ینی بژێوی ژیانیان نییە دێن لەم ناوە کە ناسن لەو کۆمپانیایانە بە لەگەڵ ڕێزم کەسابەت و یعنی ڕزقی حەڵاڵ بە 200 هەزارەت یەک مانگی کامل لە کورتەکەی وەکو پێویست قەرەبیان بۆ نەکرا پێویست هیچ هیچیان بۆ نەکراوە لە چاوی خۆیانەوە هەر ئەو لە ڕووی کارەبا و ئاوە چەمچەماڵ چۆن؟ باش نییە هەر خۆی شتەکە دیارە یعنی ئەوە نییە ئەم مانگە تقریبان هەر کارەبا و نە هەر نەبووە یعنی لە ناوجەرگی کارەباکە و وەکو جەنابشت فەرمووت کە غاز و کار نەوت و هەمووی ینی زۆرترین سەعات کە مۆلیدە ئیشەکا لە بری کارەبا. خۆ چەمچەماڵ شوێنێکی گرنگی بەرهەمهێنانی کارەباشە، یەکێ لە وێستگە گەورەکان لە چەمچەماڵە. گەورەترین وێستگەی تیایە لە هەموو کوردستانە. ئەوەی بینیتان ڕاوسەنجی هاوڵاتیان بوو، وەکو بینیتان زۆربەیان ئەڵێن ناکرێ بڵێن هیچ بۆ چەمچەماڵ نەکراوە، خزمەتگوزاری بۆ کراوە، هەتا ئەڵێن بەراودی ئێرە بە شوێنەکانی تر باشترە، بەڵام ئەوە نییە کە خەڵکی چەمچەماڵ چاوەڕێیەکە، چونکە ئێستا لە چەمچەماڵە شوێنێکی گەورەی بەرهەمهێنانی گازی سروشتیە، ئەڵێن ئەو شوێنە خەڵکی چەمچەماڵ زۆر بە کەمی دیانی تیا دامەزراوە کە ئیشی لێ بکا و هەلی کار بێ بۆی و خودی گازەکەش کە لەم شوێنە هەیە وەکو پێویست نیان توانیوە سوودی لێ بێن بۆ خزمەتگوزاریەکانی ناو چەمچەماڵ داواکارن بەپێی ئەو قوربانیانەی دراوە بەپێی ئەوەی کە ساڵانە یادی ئەنفال دەکرێتەوە لەم شوێنانە خزمەتگوزاری زیاتریان پێ بگەینن تاوەکو دڵیان بە بە شەهیدەکانی خۆیان خۆش بێت کە بە فیڕۆ نەچوون پامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنمەیەکتر بەخوای گەورتان سپێرم خواتان لەگەڵ.